ناوی بەڕێزت؟ سەربەست. کاک سەربەست بە چیەوە سەرقاڵی کاک سەربەست؟ وەڵا بێ ئیشی. بێ ئیشی هیچ کارێک ناکەی؟ خانەنشینم هەیە. دەی لەشت ساغ بێ پێشتر چ کارێک دەکرد؟ ئەفسەر بووم. ئەفسەر بوویت. کارەکەتان قورس بوو؟ ئاسان بوو؟ لە حاڵەتی شەڕ و شتی وا قورسە. حاڵەتی ناخۆش. چ شتێک قەت بیرت ناچێتەوە؟ چ حاڵەتێک هەبووە کە قەت بیرت نەچێتەوە؟ وەڵای کات خۆی سیارەکەم تەقیەوە بەداخەوە توش حادسە بووم ڕۆژ ناخۆش بوو. ناخۆشە الحمدلله کە سەلامەتی کە لەش ساغی چۆنە هاتوویتە فامیلی مۆڵ؟ وەڵا سێک دەکەین هەر خۆت بە تەنیا هاتووی؟ باشە حەزەکەی چی بکڕی بۆ زیاتر گرنگی بە چ شتێک دەدەیت بیکڕیت؟ لێرە یانی؟ لە هەر شوێنێک کە دەچیتە بازاڕ شت بکڕی زیاتر حەزت لە چ جۆرە؟ جل و بەرگە. هەر جل و هی وایە حەزی لە عەترە هی وایە حەزی لە سەعاتە عەینەکە. وا. تۆ زیاتر جل و بەرگ. ئەرێ. زۆر چاکە. پرسیارێکمان ئامادەیە وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات. فەرموو. کۆنترین سرودی نیشتیمانی سرودی نیشتیمانی چ وڵاتێکە؟ زانیاریم نییە بەس مەگەر ئەمریکا بێ. ئاسانکاریت بۆکەم ژاپۆن چین بەریتانیا. بریتانیا. وەڵامێکی تەواومان پێ بڵێ ژاپۆن چین بەریتانیا. چین. چین تەئکیدی؟ نا وەڵا. بەریتانیا وت چینیشت وت لەسەری یارە ماوەتەوە کە ماوەتەوە. ژاپۆن چین بەریتانیا وەڵامێکی تەواومان پێ بڵێ ژاپۆنەکە ماوەتەوە. وەڵامێکی کۆتاییمان پێ ئەوە بڵێ نەزانم ژاپۆن. ژاپۆن؟ ئەو ئینگۆ پرسیارەکە بە خۆتان زانیتان من نەمزانی ئەگەر هەویش بوو. ئێستا هەرسێ ئیختیارەکە تۆ پێوتم یەکێکیان بە تەئکیدیم پێ بڵێ. ژاپۆن. ژاپۆن؟ دەست خۆش وەڵامەکەی ڕاستە خەڵاتێکمان پێ بن. ئەوە خەڵاتی باغی خاتینایە بیبەرەوە بۆ خاتوونەکەت. دەست خۆش بێ مەمنون. زۆر سپاس دەست خۆش بێ لەشت ساغ بێ سپاس بۆ بەشداریکردنت سپاس.